سڵاوتان لێبێ و ڕەمەزانتان پیرۆز. خۆشحاڵین جارێکی تر لە بەرنامەی مێوانی ڕەمەزان ئەم ئێوارێش هاتینەوە خزمەت ئێوەی بەڕێز. بە هیوام ئەمڕۆش پرۆگرامێکی تایبەت لەگەڵ ئێوە پێشکەش بکەین و هیوام سوود بە ئێوەی بەڕێز بگەین. پرۆگرامی ئەمڕۆمان خێزانێک لە گەڕەکی 50 عەلی شاری کەرکک بەسەرەکەینەوە، لە نزیکەوە ئاشنابین بە چیرۆکی ژیانی ئەوان و ئەو دیاریانەی کە دامان ناوە بۆ ئەوانی ئەبین و پێشکەشیانەکەی، دواتریش لەگەڵ ئەوان وەک هەمیشە خوانێکی تایبەت پێکەوە ئەخۆین و بەربانگ ئەکەین. بە هیوام کە بینەرمان بن و بەرنامەکە سوودی هەبێ لەگەڵمان بن. با پێکەوە بچینە 50 عەلی و سەردانی و خێزانە بەڕێزە بکەین. بەڵێ بەڕێزان، ئێمە ئێستا لە ئەو ماڵە دەستنیشان کراوین کە پێشتر لیژنەی کەناڵی ئاسمانی کەرکوک هاتوونە بەسەریانیان کردو شایستەی ئەو بوونە لەم پرۆگرامەدا بەشدار بوون. ئێمە ئێستا لەبەر دەرگای ئەوانین، لە دەرگایان ئەدەین و سەردانیانەکەین و دواتر دیارەکان پێشکەش بەم خێزانە بەڕێزاکەین. لەگەڵمان بن بابزانین ماڵی کاک محەممەد ئامادەن پێشوازیمان لێ بکەن. سڵاو کاک محەممەد، باشی؟ حاڵت تەندروستی چۆنە؟ یاخوا باش بی. میوانتانەوێ؟ فەرموون، لە خزمەت. خزمەت لە ئێمە. دەست خۆش، سپاس. بەڕێزان، ئێستا ئێمە هاتوینەتە ماڵی کاک محەممەد. کاک محەممەد، زۆر سپاس بۆ دەرفەتێک کە بە ئێمەدا، سپاستانەکەین. مایکەکە گەر نزیک بکەیتەوە. بەخێر بێن سەر هەرزوو چاوم، یاخوا بەخێر بن، گەورەتان کردین. قبوڵکردنی میوانداریکە. بەخێر بێن، یاخوا گەورەتان کردین. خۆتان بەخێر بێن سەر چاو. کاک محەممەد، پێم بڵێ لەگەڵ کەشی ڕەمەزانە چۆنە؟ لەخوا و پێغەمبەر بەزیاد بێ باشی، شکر. الحمدلله. لەخوا بەزیاد بێ باشم، تەنیا تۆزێ هەواکەی گەرمە و هیچی تر. ڕاستە، ڕۆژ بە ڕۆژ کەشەکە ڕۆژ بە ڕۆژ کەشتر گەرمە بێ. خوا بە زیاد بێ باشین. بە ڕۆژوو ئەبن وایە؟ ئینشاڵڵا، خوا قبوڵی کە. چ شتێک زیاد ڕۆژانە تەسیرت تێکات لە بە ڕۆژوو بوونەکە؟ وەڵڵاهی تەنیا توێنێتی، برسێتی، چی؟ تونێتی و برسێتی تەسیرم تێناکا، تەنیا جگەرە نەبێ. جگەرە، جگەرە کێشی. ئەرێ وەڵڵا. باشە، هیوای تەندروستی باش بۆ خوازین، بەڵکو ئەم ڕەمەزان بێتەوە ئێوەی وازی لێ بێنی. وەڵڵاهی تر پەنا بەخوا. چەند ساڵە جگەرە کێشی؟ وەڵڵاهی لە 75ەوە. لە 75ەوە. هەوڵت نەداوە؟ لێ بێنین؟ بەخوای زۆر هەوڵم دا ئیسفادەی نەبوو. ئیسفادەی نییە. دەی ئیشەڵڵا ئەم ڕەمەزانە ئەگەر خۆت پێت وەڵڵاهی تر پەنا بەخوا خوا هیدایەت دا هیدایەتی هەموو موسڵمانێکیش بدا. بە هیوای. دەست خۆش کاک محەممەد چ کارەی؟ وەڵڵاهی پێشمەگەی دێرین پێشمەگەی دێرین بووم ئیستا بێیشم بێیش و بێکار ماومەتەوە. هیچ ئیشێکم نییە لە لەم کاتە. هیچ مووچەیەکیشت نییە وەنیە؟ نەوەڵڵا هیچ مووچەیەکم نییە. لە 84 ەوە پێشمەرگە بووم هەتا ئەنفالەکە، لە ئەنفالەکەیشەوە تا 96 هەتا ئیستا هیچ شتێکیان بۆ نەکردووم و. خۆت نەڕۆشتووی بە دەنگ ئەو هەموو خزمەتەی کردووتە یان. وەڵڵاهی خۆ ڕۆشتنەکە ئیتر لە تاو برسێتی سەر خۆم هەڵگرت چووم بۆ دەرەوەی عێراق. تەقریبەن 2014 هاتوومەتەوە هەتا ئیستا خەریکم هیچ شتێکم بۆ نەکراوە و هیچ شتێکیش هەرچێک ئەکەم ئیسفادەی نییە هەرچێک ئەکەم ئیسفادەی نییە. باشە وتت چەند ڕۆیشتوویتەتە دەرەوەی عێراق؟ 2000 و؟ 2016 بوو. هۆکار چی بوو؟ 96 بوو 96 ڕۆیشتم 96 ڕۆیشتم 2014 هاتوومەتەوە. گەڕایتەوە. بەڵێ. باشە بۆ ڕۆیشتی بۆ گەڕایتەوە؟ وەڵاهی لە تاو برسێتی ڕۆیشتم. ئەها ئەو کاتیش هەر بێکاری و. دەست بێ ئیشی و معاش وا نەبوو کە بتوانم ماڵ و مناڵی پێ بەخێو کەم لەبەرئەوە ڕۆیشتم سەر خۆم باشە هەڵگرت. ئەی هیچ دەست ڕەنگینی لە هیچ بابەتێکا نییە ئیش بکەی؟ وەڵاهی دەست ڕەنگینی فیتەرم بەڵام توانای ئیشم نەماوە. توانای ئیش نەماوە. سەرم تەواو نییە. ئینمەیە شەقەمەیە لەگەڵم گرێ بە پێنج ڕۆژ بە شەش ڕۆژ ئەم داتا هەر ئاگام لە خۆم نییە. دەی خوا شیفات بدا ئیشەڵڵا. باشە هاوسەرگیری ساڵی چەند کردووە؟ هاوسەرگیری ساڵی 95 بوو. 95. هەر لە عێراق وایە؟ بەڵێ. خۆت بە ئەسڵ کەرکوکیت وەنیە؟ بەڵێ لە کەرکوکا لە دایک بووم لە قەڵا. تەمەن درێژ بیت یاخوا. باشە چەند مناڵت هەیە؟ وەڵای ئەو دوو کچەم هەیە دوو کچی تریشم داوە بە شوو. دەی خوا تەمەن درێژیان بکا و بەختەوەر بن ئیشەڵڵا. ڕێگایان کراوە بێت. پێش بەرنامەکە باسی ئەوەت کرد لە نەچوونەتە بەر خوێندن. نەوەڵڵا بە بۆنەی مستەقبەلەوە بە بۆنەی خۆمەوە مستەقبەلەوانیشم بەس مایکەکە نزیکەوە بۆی دەنگت بە بۆنەی خۆمەوە مستەقبەلەوانیشم فەوتان. لەبەر چی؟ لەبەرئەوەی نەبوون بووم و نەمتوانی و توانام نەبوو لەبەرئەوە. ئا یانی لەبەر نەبوونی نەچوویتە لەبەر نەبوونی لەبەر هیچی تر نا. ئەرێ وەڵڵا. بەڵێ وت خێزانیشت نەخۆشە؟ بەڵێ خێزانم فەقەراتیتی وەڵڵاهی دکتۆر نیە سەری لێ دەرکا یەکێ ئەڵێ تەزەرقە یەکێک ئەڵێ فەقەراتە یەکێک ئەڵێ ڕەگی گیراوە شوێن نەماوە نەیبەم و شوێن نەماوە سەری پیانەکەم ئیسفادەی نییە ئەوە کەوتۆی سەر لە پاکەوتۆ لە پشتێنە بەرەو خواری ئیش ناکە بەو شێوەیە وەکو مناڵ بە گاوڵکێ ڕوا. هیچی تر. خوا ڕەحمی لێ بکا ئیشەڵڵا. باشە خانووکەشتان کرێیە وایە؟ بەڵێ خانووەکەمان کرێیە ئەرێ وەڵا. وتیان پێشتر خانوویان پێداوی نەتویستووە؟ وەڵڵاهی خانووەکە لە واحد حوزەیران دایەنە پێ من سێ زەعیفە بەرماویە بچم بەملا بۆ لا بۆ ئیشێ شتێک ناتوانم ناو عارەبووینانە بەجێیان هێڵم و دڵم نەهات. خانووی کۆنە باسیەکانن منیش پێشمەرگەی دێرینم نەموێرا حەقیقەت بچمە ئەوێ. ڕاستە. لەبەر ئەوە ئەوان ئەگەر هاوکاری مەکەن و یان دەستی یارمەتیم بۆ درێژ کەن لەو خانوانەی 50 عالیم دەنێ لەوانەی شقەکانی 50 عالیم دەنێ یان ئەوانەی ئیلم دەنێ شۆراو شۆراو بەڵێ ئەگەر لایەنم دەستی هاوکاریم بۆ درێژ کەن باشە تۆ ئەو هەموو خزمەتت کردووە ئەوەنە هەموو دڵسۆزیەت هەبووە هیچ هەوڵت نەداوە بڕۆیت لە ئێستایا سەردانی مەڵبەند بکەی سەردانی کۆمیتە بکەی بۆ شتێکت بۆ بکەن خزمەتەکەت بە فێڕۆ نەچێت. وەڵاهی خوشکی من هەمووی ئەمناسێت بڵێم نەناسراو بم نەخێر نەناسراو نیم هەموو ئەوەی کە لە پێشمەرگی 57 سەگرمە بوو بێ ڕۆژێ پێشمەرگایەتی کرد بێ منە ناسێت بەڵام نایانەوێت نایانەوێت فەقیر نایانەوێت چی بۆ بکەن. هەمووی لە خۆی گۆڕاوە، هەمووی لە خۆی بایی بووە، هەمووی. وای لێ هاتووە. هەوڵت داوە ڕۆیشتویت بۆ لایەن تا بەخوا زۆرم هەوڵ داوە بەخوای ڕەنگە سە وتیان سەرەتا خۆی نەیویستووە نەهاتووە بە دەنگەوە ئێستا وا خەریکین شتێکی بۆ کەین. بەخوای زۆرم هەوڵ دا ئەوەتەی هاتوومەتەوە من هەوڵەدەم هیچ ئیسفادەیەکی نییە. هەتا ئیسە هیچیان بۆ نەکردووم و هیچ شتێکیشم بۆ ناچێتە سەر. باشە هیچ کارێک ناکەی ئێستا وەنیە؟ وەڵاهی مدەتێ سایەقی سیارەی گەورە بووم و ساویش ئیش نەماوە و مەجبور دانیشتوم لە ماڵا. ماوەی چەندێکە بێکاریت؟ وەڵاهی تەقریبەن سێ مانگ دوو مانگ سێ مانگ زیاترە. باشە کرێ خانوەکە 100 هەزارە بە وتت بە مۆلیدەوە 50 یان 150 بەڵێ چۆن کرێ خانوو دابین وەڵاهی کرێ خانوو ڕەفیق و دۆست و برادەر خۆیان لێ ڕازی بە هاوکاری مەکەن و ماڵیان ئاوەدان بێ هاوکاری مەکەن و یارمەتی مەدەن. باشە ئەی ژیانی ڕۆژانەت چۆنە؟ کاتکان چۆن بەڕێیەکەی؟ بە چی خەریکە بیت؟ وەڵاهی بە چی خەریکەم بێ تاقەتم بەچمە دەرەوە بۆ لای برادەران ئێوانەی کە پێشمەرگەی کۆن و ئینم لە شۆرجە ئەچم سەردانیان ئەکەم لەو چایخانە و شتانە دانیشم لەگەڵیانە هەر ئەوەندە. بمێنن بۆت یاخوا. باشە ئەی لە ماڵەوە چیتان پێویستە؟ وەڵاهی چیتان هەیە؟ چیتان پێویستە؟ وەڵاهی نازانم خۆتان سەیر ماڵەکە بکەن و پێویست ناکا نا من تۆ سەرۆکی خێزانەکەی حەزەکەی ئەوە لە خانمەکان بپرسم باشترە فەرموون باشە گوڵە جوان تۆ شیڤا یان شادان؟ شیوا. باشە تۆ قسەم بۆ بکە دوایی یان با دایکت قسە بکە دوای گەڕێمەوە لای ئێوە. سمەیە خان بۆ قسە ناکەی؟ نا نا تیادی بە قسە یاخوا بەخێرن گەورەتان کردین دەست خۆشی لە خۆتەوە کارەکانتەکەم. سپاس بۆ ئێوە. زۆر زۆر سپاست دەکەم ئەگەر هاتوین عەزێتان کێشاوە هاتن. عەزێت نییە ئەرکی سەرشانمانە و لە خزمەتتاناین. خۆش بێ حەیاتم تۆ کاکە وتی نەخۆشیت وایە؟ ماوەی چەندێکە وات لێ هاتووە؟ وەڵا من تازە وام لێ هاتووە وا نەبووم تەقریبەن پار ڕەمەزان وابووم کەوتم لە جێگە هەر لە خۆڕایی ئەو نەخۆشیە دایە بانمان من کەوتوم ئەویش وتم یەعنی ڕاستەکەتە وام لێ هات وتم ئەتر خۆم دەکوژم من نامەوێ ژیان بکەم. وتم وتم قەیناکا تە ژیانم بۆ چیە نە معاشێکمان هەیە نە حیچ نە خانووی خۆمانە ئێمە دەست کورتین کوڕم نییە کاسبیم بوو من هەر ئەو دوو کچەم هەیە ئەگەر دوو کچی دیکەی بە شوو داوە یەعنی پێش من ژنێ دیکەی هەبووە لە هیچ ژنێکی کوڕی نییە. چوار دانە کچی هەیە من لە منداڵی منداڵ بوو شوم پێکرد من 13 ساڵم بوو شوم پێکرد برمی بۆ ئێران لە ئێران گەورە بووم هاتمەوە هاتمەوە زۆر چوومە مەڵبەند چوومە زۆر جێگە چووم نامەوێ خەڵک هەندە خێرم پێ بکا خۆم لە خۆم تەریق قەبمەوە دەی هەژاری خۆ عەیب نییە هەموو کەسێک بەو قۆناغەیە تێپەڕێت خوای گەورە تاقیمانەکاتەوە لەوانەیە ژیانێکی زۆر باش دوای ئەوە چاوەڕێی ئێوە بکات ئەبێ شوکر بی بە بەشی خوا. خۆ وایە خۆ دروستە من زۆر زۆر خۆ شوکرم بە بەشی خۆی بەڵام ناخۆشە کابرا دوو کەڕە سێ کەڕە هاوکاریت ئەکات تە هاوکاریت ناکا هیچ مەجبور نیە خۆشی لەبەر ژن و منداڵ هەیە لەبەر خۆشی شار ئەو پێویست نەکا هەندێش یارمەتی من بدا بە خاترەوەی هەموو ڕەمەزانێک یارمەتی من دەدات. خوا کەریمە. ئەوە جەماعەتی کۆمیتە وتیان ئێمە خەریکین ئەو ئیشە بۆ کاکە تەواوکەین بەشکو ئەمە ببێتە دەرگایەکی خێر بۆتان و پێویستان بە هیچ کەسێک نەبێت. وەڵایی بۆ قورعان کە من جار ئەها بۆ مانگی ڕەمەزانی جار وا بۆ 250 نەبووە لە ماڵێدا ئەو کچەم نەخۆشی هەیە گورچیلەکانی تەواو نیە نەتوانێ بیبەمە دکتۆر برادەرەکان مێردەکەم بردێتی بۆ دکتان دە گوناح بۆ شەی کرد لە حەو مردنا بوو وتم هەر بمرە بۆ دەمێنی بۆ ژیان بۆ چی بانە ژیان نابێت تۆ دایکیان بێت زیاتر هانیان بدەی کە بەردەوام بن لە ژیان. باوەڕ دەکەی دادە گیان بێزار بووم. مادام خوا هەیە نابێت. یەعنی خۆ دروستە وایە منیش دەڵێم خوایە گیان بەس نیە تۆ هەی خۆ دروستە خوا گیان ئێمەی دروست کردووە بەڵام ئەتر دەبێ خۆ یەعنی کوڕێکم هەبووە هیچ خەمی ئەو نەبوو دەموو چاکە کوڕم هەیە کاسبیم بۆ دەی لە خوا بە زیاد بێ وتە چوار کچی باشیشتان هەیە. بەڵێ وا دوو کچەکەی دیکە ئەوە لە ژنی دیکەیەتی من ژنی دووەمیم. من دوو کچم هەیە. تیا دیە ژیان ئەو شتانەشی تیا بێت من نامەوێ ئەمڕۆ زیاتر بۆ چیرۆکانە دڵتەنگتان کەم. پیاوەکەم نەخۆشە ئەگەر پیاوەکەم نەخۆش نەبایە یەعنی پێویستم بە برای خۆشم نەبوو من حیچ کەسێکشم نییە من برایەکم هەبوو شەهید کراوە من حیچ کەسێکم نییە ئیلا ئەو پیاوم هەیە خوام هەیە دەنا حیچ کەسێکم نییە بڵێم برام هەیە پشتیوانیم دەکا مام هەیە باوکم هەیە نەوەڵا. بەڵێ دەی خوا ئاسانی کا بۆتان. پێم بڵێ لە ماڵەوە چیتان پێویستە؟ سەلاجەتان هەیە؟ نەوەڵا سەلاجەکەم خراپ بووە ئەوەتا بڕۆ سەیریش کە خراپ بووە تەباخ گازم ئەوەتا خراپ بووە لەسەر ئەو تەباغە تەباخەکەم بینی بەداخەوە بە کەڵک نایە. ئەوە خراپ بووە سەلاجەکەم خراپ بووە من جەمیدەی هەر بە کەڵک نایە ئەو سێ کڕە چاکی کەمەوە پیاک لە ڕای خوا هەر بۆم چاکەکاتەوە هەر مانگێک نابا خراپ دەبێتەوە هەر وتم قەیناکە لەبەرئەوەی خەڵک گەشتی دێنێ با خەسار نەبێ گوناحە کابرا لە دەمی خۆی دەگرێ دێنێ بۆ من گوناحە خەسار بێ دەیکەم ئەمە جەمیدا دەڵم قەیناکە لە کارەبای دەدەم. بەڵێ. ئەی تەلەفیزیۆنتان هەیە؟ وەڵای تەلەفزیۆنێکمان هەیە. ئەی نازانم کاتی کەنگین بووە هەمانە دانەی دیکەمان وتی بە کەڵک نایە ڕەنگەکان تێکەڵەکە. ڕەنگەکان تێکەڵ دەکات ئەوی دیکەم چاکە بەڵام ئەوی دیکەم ڕەنگەکەی تێکەڵ دەکات. یاڵا ئێمە ئەمڕۆ تەلەفزیۆنێکی باش باشتان بۆ ێنی. زۆر زۆر سپاس دەکەم دەست خۆش بێ گەورەتان کردین ئەگەر هاتنەتە پێشتر بەرنامەکەی ئێمەتانە بینی؟ بەڵێ. تان بینی. تەنها من لە ئێرانشم چاو لە بەرنامەی ئێوە کرد. چاوم لە زۆر بەرنامانیش کردووە بەڵێ لە ئێرانشم چاو لە لە عێراقشم چاو لێ کردووە. ڕاستە ئەوە ئەمڕۆ ئێمە تەلەفزیۆنتان بۆ ینی تر بێ موشەوێ سەیرمان بکەن. زۆر زۆر سپاس دەکەم دەست خۆشتان دەستان خۆش بێ. ئیشەڵا خوای گەورە شفات ئەدا. ڕازی بێ. حەزتان لە چ خواردنێکە ئەمڕۆ بێکەوە بیخۆین؟ وەڵا بەش بە حەڵێم فەرق ناکا چ بێ خودا نەیبڕێ ئەروەڵا. دەمێکە خواردنە دروست نەکردوە؟ خۆم دروستێکەم بە دانیشتنەوە بە داشتنەوە دروستێ. ئەی ئافەرم. ئا دروستێکەم. دروستێکەی. بەڵێ. چ خواردنێکت زۆر خۆشە؟ چ خواردنێکم زۆر خۆشە؟ وەڵا خەڵک ئەڵێ هەموو خواردنێکم خۆشە تر نازانم. ئەی هەر دەست ڕەنگین بی خوایە هەر سەلامەت بی سوپاس دەکەم. هەر بمێنیت بۆیان و من خۆشم خۆشم یەعنی عیشەزام لە دەرە بکەم مەسەن بۆ نمونە خۆم ساڵۆنم هەبوو لە ئێران خۆم ساڵۆنم هەبوو ئارەشگەر بوو. بەڵێ. وەزعمان چاک بوو لە ئێران. بەڵێ. ئەو وتی وەرە با بڕۆینەوە باوکەمە دوای خانەنیشین بەشکم مەعاشەکەم بۆ دەرکەن. وتم مەڕۆرە مەعاشتیش نەوێ لەبەرئەوەی یارمەتیمان نادن کەس نەبوو یارمەتیمان خوا کەریمە خوا ئاسانی کە. ئەتر هاتینەوە هەر خەریکین کەس نیە هەر دەڵێن بڕۆنەوە بەیانی بڕۆن دوو بەیانی و ئەویش دەڵێ قەیناکە دێ خوا کەریمە بەبێ خوای چ نابی. خوا ئاسانی کە یاڕەبی. ئەی دەی بە کچەکان قسەم بۆ بکەن بۆ شادان بۆ قسە ناکەی ئەڵێی گوڵیتمە شیڤان چۆنی؟ باشی سەلامەتی. نابێ بگریت. سەرەتا بەخێراتنی کەناڵەکەتان دەکەم بەخێرێن سەر هەردوو چاوم. بەخێرێن سەر هەردوو چاوم. نەخۆشی تۆش وایە؟ من گورچیلەکانم هەردووکی تەواو نییە بەرد سازەکە عەیب نەبێ قومیشم زۆرە. چارەسەر وەرەگریت یان هەر بە کاتی؟ نەوەڵا چارەسەرم وەرنەگوردۆ تا ئیسە. باشە نەشت. ئیسە کانت ئەمڕۆ تەواو بوونە عیلاجەکانم. عیلاجەکان تەواو بووە. ئەمڕۆ تەواو بووە. باشە ئەی بێجگە لەوە زاموتیان خوێندنتان نەکردووە ئێوە؟ بەڵێ خوێندنمان. هیچ بەس قورعانمان خوێندووە. قورئانتان خوێندووە هەردووکتان؟ بەڵێ. زۆر باش لە هیچ ئیشێکا شارەزان؟ لە هەموو شتێکا زانی. هەموو ئیشێک ئەزانی. ئەی هەوڵتان نەداوە کار بکەن لە شوێنێک یان یارمەتی باوکتان بدەن؟ نەبووە. ئەی ئەگەر لەمەو دوا شوێنێکی باش هەبێت تا ئێستا کارگەیەک. هەمووی ئافرەت بێ موشکیلە نیە بەڵام هەمووی ئافرەت نەبێ ناینێرم نایاننێرم. نایاننێریت. بەڵێ مایکەکە تۆزێ نزیکەوە باشە لە چ شتێکا زیاتر دەست ڕەنگینن؟ لە چی ئیشێک؟ ساڵۆنی ئەزانم دە خواردن دروست کردن ئەزانم ئیتر ئیشی ناو ماڵ ئەو شتانەش ئەزانم. ئەوە عادی هەموو ژنێک ئەو شتانە ئەزانێ بەس. ساڵۆنی دەزانم دایکم فێری ساڵۆنی کوردم دەم چاو هەوڵت نەداوە لە ساڵۆنێک شتێک ئیش بکەیت بۆی ئاسانکاریەک بۆ ژیانی باوک تۆ ڕێت نەداوە بۆ؟ ڕاستە ئەوەش تۆزێک تۆزە شەرمنیش دیارن وایە؟ دەی ئیشەڵا سەرکەوتووە بن و دەرگای خێر و بەرەکەتتان لێ بکرێتەوە. باشە دەست خۆش سوپاس ئەوە شادان خانیش قسەی بۆمان نەکرد شادان بۆ قسە دە باشە زۆری لێ ناکەی دەست خۆش چ شتێکی تر ماوە باسی بکەم پێش خوانەکە. هیچ شتێکمان نەماوە یاخوا بەخێر بێن سەرچاوم گەورەتان کردین. زۆر سوپاس. ئێمە ئێستا مەرحەلەی دوای ئەمە ئەو دیاریانەی بۆتانمان هێناوە پێشکەشتانێکەی سەلاجە هێناوە موبەریدەمان هێناوە تەلەفیزۆن بەڕا تەباخ دووسەر لە خۆراکی گەورەشمان بۆتان هێناوە بڕێک هاوکاری مادیشمان هێناوە خێرخوازێک بۆ ئێوەی ناردووە ئێوارەش خوان بێکەوە خۆین باشە دەستان خۆش بێ و بەخێر بێن یاخوا گەورەتان کردین زۆر سوپاسی کەناڵەکەتانەکەم خۆتان و ئەو هاوڕێیانیش کە هیلاکە بن لەگەڵتان زۆر سوپاسیان ئەکەم و مەمنونم لێتان و زەحمەتان کێشاوە. هەر لە خۆشیا بن. یاخوا بەخێر بێن سەرچاوم. دەست خۆش زۆر سوپاس ئێمە پێکەوە من و تۆ بچین دیاریەکانتان پێشکەش بکەین دواتر ئەگەڕێینەوە باشە فەرموون. باشە دەست خۆش. لە هاوکاریکردنی کەسانی تردا خۆمان دۆزیەوە. لە هەر چیرۆکێک وانەیەک فێر بووین. کاتێک بە هەر کەسێکیان ئاشنا بووین، زیاتر ژیان دۆست بووین. بە میهرەبانی و ئارامی و باوەڕداریەوە دەمانەوێ لە ژیان بەردەوام بین. بێ هیوا نین بەوەی هەمانە سوپاسگوزارین، هەوڵەکانمان بەردەوام دەبێت لە هەر دۆخێکدا بین. بەڕێزان بەشێکی تری پڕۆگرامەکە پێدانی ئەو دیاریانە بێت کە کۆمپانیاکان بۆ ئەم خێزانە بەڕێزە وەکو دیاری ناردویانە دیاریەکان بۆ ئەم خێزانە سەلاجەیەک کۆمپانیای وەبەرهێنان پێشکەشی ئەم خێزانەی کردووە و هەروەها فێنککەرەوەیەک گروپی کۆمپانیاکانی هەڵەبجە پرۆژەی گاردن سیتی لە کەرکک بۆ ئەم خێزانە بەڕێزەی ناردووە تەلەفیزۆنێک بە هەمان شێوە کۆمپانیای هێمن بۆ ئەم خێزانە بەڕێزەی ناردووە خێرخوازێک کە ناوێ ئاماژە بە ناوی بدەین تەباخێکی بۆ ئەم خێزانە بەڕێزە ناردووە. جگە لەوە بەڕێوبەرایەتی ئەوقافی کەرکوک سەلەیەکی گەورە خۆراکیان بۆم خێزانە ناردووە کە هەموو پێداویستیەکانی تێدا و دەتوان بۆ ئەم مانگە زۆر ئیسفادەی لێ بکەن و هەروەها تایم سنتەر مۆڵ بەڕێز کاک نەوشیروان. سەلەیەکی خۆراکی بۆم خێزانە ناردووە ئەویش بە هەمان شێوە بەشێکی زۆر پێداویستیەکانی تێدا کاک محەممەد ئەم پێداویستیانە چەند پێداویستیەکانی ئێوە پڕ ئەکاتەوە لەم کاتەدا؟ من زۆر سپاسی کەناڵی کەرکووەکەم زۆر سپاسی ئەو بەڕێزانەکەم کە هاوکاریان کردوین زۆر زۆر ینی هاوکاری چاکە بۆ ئێمە و زۆر پێداویستی ئێمە پڕکاتەوە من مەمنونم لێیان و دەستخۆشیان لێکەم. هەر یەک لەمانە پێویست بوون بۆ ژیانی ڕۆژانەی ئێوە وایە؟ ئەرێ وەڵاهی مەمنونم لێیان و دەستیان خۆش بێ و شایانی زۆر زۆر زیاترن ئیشەڵا لەوە زیاتر و زیاتر ببێت بە قسمەتان. دەستان خۆش بێ و من سپاس ئێوەکەم و سپاسی ئەو بەڕێزانەیش کەم کە هاوکاریان کردوین. دەستیان خۆش بێ نمونەیان زۆر بێت یاخوا دووبارە دەست خۆش ئێمە چاوەڕێکەین نزیک بینەوە لە بەربانگ پێکەوە خوانێکی شەخۆین اینجا جێتان ئەهێڵین باشە لە خزمەتتان خزمەت لە ئێمە فەرموون دەست خۆش سپاس. چیت ئەوێ؟ چیت ئەوێ من من برنجتان بۆ تێکەم یان تێکەی؟ کەم تێکە هەندێک تێ مەکە. من جارێ نزیک بابە. بۆ قەت ناخۆم. من گۆشتی تیا نەبێ باش یەک تۆز برنجی گۆشت پێ. بەس مەکە هەر ئەوانەی برنجەکەی بۆ. ئێ بەسە. دەست خۆش. ئا. ئەها لەسەر ئەو خواردنەی تر کەوچک هەیە. دەست خۆش. دەست خۆش. بیدە بەدێ بیدە باشی. من دوای بێخۆ دەنگ مەکە. شادان خان ئەزانی خواردن دروست بکە؟ چ خواردنێکت خۆشە؟ دایک چ خواردنێکت خۆشە؟ یاپراخی خۆشە؟ زیاتر زیاتری من یاپراخەکەی پێ خۆشترە. ئەی تۆ؟ گیان شادانەکە. چی خواردنی ئەم چی خۆشە؟ خواردنەکەی ئەم نانە دەڵێ هین ئەم هین ئەم زۆر برنج و شلەکەی خۆشترە. بەس نابێت تۆ نان نەخۆی هەر لەبەرەوە کەش بێت ئەو تۆزێک ڕاکێشە. بەڵێ بەڕێزان کۆتا بەشی بەرنمەکەمان خوانێک بوو لەگەڵ ئەم خێزانە بەڕێزە هیوادارم کە خواردنەکەیان بە دڵ بوو بێت و خوای گەورە ڕۆژی هەموو لایەک قبوڵ بکات و و ببێتە سحەتێکی باش بۆیان دەمەوێت لە کۆتا بەش ئەو دیاریە بچووکەی کە کەسایەتی کەرکک مامە ڕەزای حاجی فایق بۆ ئەم خێزانە بەڕێزەی ناردووە پێشکەش بەوان بکەم و سوپاسی سپۆنسەرەکانیش بکەین کە بۆ ئەم بەرنمەیە هەمیشە هاوکارن ئەمە کەسایەتیەکی کەرکک بۆ ئێوەی ناردووە بە هیوام سفادەی لێ بکەن و و بۆ ئەم مانگی ڕەمەزانە سوودی لێ ببینن. زۆر سپاسی ئەو بەڕێزە ئەکەین و زۆر سپاسی کەناڵی کەرکوک ئەکەین زۆر سپاسی ئەو ئینسانە بەڕێزانە ئەکەین کە هاوکاری فەقیر و هەژار و کەم درامەت ئەکەن زۆر زۆر لێیان مەمنونین و خوایان لێ ڕازی بێ ئیشەڵڵا خوا نوێژ و تاعەت و هەموو لایەکی مسوڵمان قبوڵ بکات و زۆر زۆر سوپاسی کەناڵی کەرکوکەین زۆر سوپاسی ئەو بەڕێزانەکەین کە زەحمەتیان کێشاوە هاتوون. لەگەڵ ئێمە ئازیەتیان کێشاوە دەست چاویان خۆش بێ و خۆیان ڕازی بێ و بە زیاد بێ یاڕەبی و دەست چاویان خۆش بێ. سفرەتان هەمیشە ئیشەڵڵا ڕازاوە بێ بە ئومیدی خودا خوداتان لێ ڕازی بێ ئیشەڵڵا. دەست خۆش دەست خۆش کاکە دووبارە سوپاس بۆ ئێوەش کە میوانداری کە ئێمەتان قبوڵ کرد و لەگەڵ ئێمە خوانەتان خوارد دەستان خۆش بێت. گەورەتان کردین دەستتان خۆتان گەورەن زۆر سوپاس. خێری بنووسێ ئەو شەخسە ئەگەر ئەو یارمەتی فەقیر و هەژار دەدات دەستان خۆش بێ ماڵتان هەر لە ئاوەدان بێ. خۆشیا بتان بینم. دەست و چاو ئەونە ئەو شەخسە خۆش بێ ئەگەری هاوکاری فەقیر و هەژار دەدا زۆر زۆر سوپاسی تۆ دەکەم هاوکارەکانت دەست خۆشتان لێ دەکەم. جا ماڵتان ئاوەدان بێ وەڵا نانەکەتان زۆر چاک بوو دەستان خۆش بێ عەزێتان کێشا گەورەتان کردین ئەگەر هاتن زۆر زۆر سپاستان دەکەم بۆ هەموو شتێک. خۆش سپاس بۆ تۆ. بەڵێ بەڕێزانم ئێمەش لێرەدا دەمانەوێت سوپاسی تەواوی ئەو بەڕێز و کۆمپانیانە بکەین کە لە پشتی ئەم پرۆگرامەوەن. سەرەتا سوپاس بۆ مەڵبەندی دووی ڕێکخستنی کەرکوک، بەڕێز کاک ڕۆن لێپرسراوی مەڵبەندی کەرکوک کە تەواوی کۆمپانیاکان و دەستەی وەبەرهێنانی کەرکوک بەڕێز کاک عەبدولستار بەرزنجی ڕاسپارد بۆ هاوکاریکردنی ئەم خێزانە بەڕێزانە ئەویش لە ڕێگای کۆمپانیاکانەوە توانیان بۆ ئەم ڕەمەزانە لەگەڵمان بەردەوام بن هاوکاریی خێزان بکەن و سوپاس بۆ کۆمپانیای وەبەرهێنان، سوپاس بۆ کۆمپانیای هێمن، سوپاس بۆ بەڕێوەبەرایەتی ئەوقافی کەرکوک، سوپاس بۆ تایم سەنتەر مۆڵ، سوپاس بۆ چێشتخانەی ماڵی باوکم کە هەموو خوانێک هەموو ئێوارەیەک خوانێک بۆ ئەم خێزانە بەڕێزانە ئامادەکەن کە ئێمە سەردانیانەکەین دووبارە دەستیان خۆش بێ و سوپاس بۆ هەموو لایەک سوپاس بۆ ئێوەش کە تا ئێستا بینەرمان بوون تا ئێوارێکی تر دێینەوە ماڵەکانتان خواتان لەگەڵ. لە هاوکاریکردنی کەسانی تردا خۆمان دۆزیەوە. لە هەر چیرۆکێک وانەیەک فێر بووین. کاتێک بە هەر کەسێکیان ئاشنا بووین، زیاتر ژیان دۆست بووین. بە میهرەبانی و ئارامی و باوەڕدارییەوە دەمانەوێ لە ژیان بەردەوام بین. بێ هیوا نین بەوەی هەمانە سوپاسگوزارین، هەوڵەکانمان بەردەوام دەبێت لە هەر دۆخێکدا بین.